سڵاوتان لێبێت ئەمڕۆ قەتایفێکی تایبەتم کردووە بە حەشوەی جیاواز واتە ناوەکەی جیاوازە وەرن با پێتان بڵێم چی پێویستە. سەرەتا پێویستم بە یەک دانە هێلکابێ لەگەڵ کەمێک ڤانێلای شلت نەبوو ڤانێلای وشکی تێبکە و لەگەڵ 2 کەوچکی خواردن لە شەکر ئەمانە هەمووی جوان تێکەڵکە و دواتر پێویستمان بە شیری وشکە بێت ئەیش 2 کەوچکی خواردنی بۆ بەکارهێنم و پاشان پێویستمان بە ئار دەبێ من ئاردەکە تقریباً 2 کوپم بۆ بەکارهێناوە و پاشان ئەمانە هەمووی جوان تێکەڵەکەین و دواتر پێویستمان بە نزیکی 2 کوپ ئاویش ئەبێت بە هەمان شێوە هەمووی جوان تێکەڵکە و لەگەڵ پیکین پاودەر 1 کیسە و 1 کەوچکی خواردنیش لە خومرە. ئەم پانکێکی کە دروستەکەین جیازە لە پانکێکی ئاعتیادی پێویستمان بە خومرە نییە جوان تێکەڵیکە و دواتر سەرەکەی قەپاسکە تاوەکو سەعاتێک و لەم لاوە 2 پەردە خشیرمان پێویستە لەگەڵ 3 کەوچکی خواردن لە شەکر و لە هەمان کاتە 3 کەوچکی خواردنیش لە نیشاستە. ئەمانە هەمووی جوان تێکەڵەکەم ڤانێلای شلیشە دەگەر حەز لێ بۆ ئەتوانی هەندێکی تێبکەی ئەمانە هەمووی جوان تێکەڵکە لەسەر ئاگرێک داینێ تاوەکو بەم شێوازە خەستە بێتەوە و دواتر 1 کەوچکی خواردن قشتە یاخود خامەی تێبکە و لێیگەڕێ تا سار دەبێتەوە و پاشان لەم لاوە پانکێکەکانم ئامادەکەم کە هەویرەکەم هەڵهات بەم شێوەیە لەسەر تاوا پێویستە ئەم بڵقەی کە لەسەرەتی دەری بکات واتە 1 دیوی سوورەکەمەوە دیوەکەی تریبەی شێوازێک سوور ناکەمەوە کولێتان دیارە و دواتر و حەشوەی کە بۆمان دروست کرد لە وەکو مەحەلەبیەکە تقریباً بەو شێوازە ئیخەینە ناو نانەکە و دواتر ئەم لاو ئەو لای قەپاتەکەین و ئەنجا بە هەمان شێوەش لەم لاوە ئەو گوێزە من گوێزەکەم لە خەڵاتەیەوە لەگەڵ هەندێک شەکر تێکەڵم کردووە بە هەمان شێوە ئەیکەینە ناو نانەکە و ئەم لاو ئەو لای قەپاتەکەین و دواتر ئەمەشم کرد ئەمەیان وەکو حەزێک گوتمزان چۆن دەرەچێت کە پێشتر لە شیرینی ترا زۆر بەکارم هێناوە زۆر ترێندیشە ئەم جارەوتم با بۆ ئەمەش بەکاری بێنم ئەمە هەموویەتی بەم شێوازە دەرەچێ و دواتر 1 لەناو ڕۆنا سووریەکەمەوە کولێتان دیارە و من پێشتر شیلم بۆ ئامادە کردووە بۆیە شیلەی بۆ ئامادە ناکەم من پێم وتم شیلە ئامادەکە لەناو سەلاجتانە داینن هەر کاتێک شیرینی لەم جۆرەتان ویست شیلەکەت ئامادەیە پێویست ناکە عەزێت بکێشی یەکەیەکە کە لەناو ڕۆن سوور بووە دەرم هێنا و دواتر یەکسەر بە گەرما و گەرمی بیکەرە ناو شیلەکەوە تاوەکو شیلەکە هەڵمژێ بەم شێوازە دەرەچێت هەتا بڵێ ناسک و خۆش و بەتامە ئەمە ناوەکەی مەحەلەبیەکەیە و بە گوێز کردم و لەگەڵ کونافەش ئەنجا ئێوەش دووبارەکەنەوە دڵنیان بە دڵتانە بێت و زۆر تایبەت و خۆش و نەزداریش بوو.